لەگەڵ بەرزبوونەوەی نرخی دۆلار لە بەرامبەر دیناری عێراقی ڕاستەوخۆ سەرجەم پێداویستی و کەلوپەلەکان لە بازاڕەکاندا بە شێوەیەکی بەرچاو بەرز دەبنەوە و دەبنە بارگرانی لەسەر هاوڵاتیان بە تایبەتیش ئەوانەی داهاتی مانگانەیان دیاریکراوە بەڵام دواتر و لەگەڵ دابەزینی نرخی دۆلاردا ئەو نرخانە ناگەڕێنەوە سەر نرخی پێشوویان بێ ئەوەی دامەزراوەیەکی حکومی بە دواداچوونی ورد بکات و ڕێخستنەوەی نرخەکان بگرێتە ئاستۆی خۆی بە پێچەوانەوە خودی حکومەتی هەرێمیش لە مامەڵەکانیدا لەگەڵ هاوڵاتیاندا بەرزبوونەوەی نرخی دۆلاری کردووەتە هۆکاری بەرزکردنەوەی نرخی مامەڵەکانی لەگەڵ هاوڵاتیان یەکێک لەو مامەڵانەش کە حکومەت لە مامەڵەکردنی لەگەڵ هاوڵاتیاندا دەستی بۆ بردووە گرانکردنی فرۆشتنی یەکەکانی کارەبای نیشتیمانیە بێ ئەوەی لە کاتی دابەزینی بەهای دۆلاردا نرخەکە بۆ پێش خۆی بگەڕێتەوە حکومەتی هەرێم و وەزارەتی کارەبا ماوەی زیاتر لە دوو ساڵە نرخی کارەبای نیشتیمانیان لەسەر هاوڵاتیان و پیشەوەران و شوێنە بازرگانیەکان گران کردووە بە بیانوی زیادبوونی نرخی گۆڕینەوەی دۆلار لە بەرامبەر دیناردا لە 1200 دینارەوە بۆ 1450 دینار لە سەرەتای ساڵی 2021ەوە بە ڕێنمایی ژمارە دوو وەزارەتی کارەبای حکومەتی هەرێمی کوردستان نرخی بەکارهێنانی کارەبای بۆ هەر سێ پۆلێنی ماڵان و بازرگانی و پیشەسازی زیاد کردووە بە جۆرێک بۆ ماڵان لە بەکارهێنانی کەمتر لە 450 مانگانەوە لە 15 دینارەوە کردیە 18 دینار و لە بەکارهێنانی یەکەی زیاتریش نرخی زیاتر هەروەها بۆ جۆری بازرگانیش لە 130 دینارەوە کردیە 156 دینار بۆ یەکەیەک عمر گوڵپی ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی کۆمەڵی دادگەری ڕایدەگەیەنێت لە کاتی خۆیدا سەبارەت بە گرانکردنی نرخی کارەبای نیشتیمانی لەسەر هاوڵاتیان بە نووسراوی فەرمی داوای ڕوونکردنەوەیان لە وەزارەتی کارەبا کردووە لە وەڵامیشدا بە نووسراویان ژمارە 2625 لە 11ی 5ی 2021 وەڵامیان داینەوە کە ئەوان کارەبایان گران نەکردووە بەڵکو تەنها ئەو گۆڕانکاریە وەردەگرنەوە کە بانکی ناوەندی لە نرخی دۆلاردا کردوێتی لە 1200 دینارەوە بۆ 1450 دینار بە پاساوی ئەوەی کە وەزارەتی کارەبا پێداویستیەکانیان بە دۆلار دەکڕن و هاوڵاتیانیش بە دینار پارەی کارەبا دەگەڕێننەوە پەرلەمانتارەکەی کۆمەڵ دەپرسێت لە ئێستادا و دوای دابەزاندنی نرخی دۆلار لە 1450 دینارەوە بۆ 1320 دینار ئایا وەزارەتی کارەبای هەرێم نرخی بەکارهێنانی کارەبا لەسەر هاوڵاتیان و شوێنەکانی بازرگانی و پیشەسازیەکان کەم دەکاتەوە یان نا گرانی نرخی کارەبای نیشتیمانی کە بووەتە ئەرکێکی قورز لەسەر شانی هاوڵاتیان و شوێنە پیشەسازی و بازرگانیەکان هاوکاتە لەگەڵ کەمبوونەوەی کارەبا بۆ چەند کاتژمێرێکی کەم لە شەو ڕۆژێکدا و سیستمی پێوەری زیرەکیش نەیتوانیوە کێشەی کارەبا چارەسەر بکات بۆیە هاوڵاتیان ناچارن مانگانە پارێکی زۆر بە کارەبای مۆلی دەش بدەن